لاوری شیخ جنگی سیاستمداری شاری سلیمانی و هاوسەرۆکی پێشووی یەکێتی نیشتیمانی کوردستان راگەیەناویکی بڵاو کردەوە. زۆر بە توندی ڕووی دەمی لە بەرپرسانی وڵاتەکە کردەوە و دەڵێت مرۆڤ کە سیاسەتی کرد حەق وایە بە ڕەوشتەوە سیاسەت بکات، حەق وایە بیر بکاتەوە کە سیاسەتکردنیش ماوەی دیاریکراوە و ڕۆژێک دێت خانەنشین دەبێت لە کارە سیاسیەکەی. من بۆ خۆم بەردەوام بیر دەکەمەوە کە خانەنشینی سیاسی ئەبم، هەموو کردارەکانم، گفتار و ڕەفتارەکانی ئێستا ئیکەم لەسەر ئەو بنەمایەیە کە ڕۆژێک دێت خانەشینم ببم لە سیاسەتکردندا، و بیر دەکەمەوە چۆن بتوانم بە سەربەرزی لە تاقیکردنەوەی گەلەکەم دەربچم. بەڵام بەداخێکی زۆرەوە هەندێک لە سیاسەتمەدار و کاربەدەستانی حکوومەتەکەی خۆمان ئەوەی لایان گرنگ نەبێت تاقیکردنەوەی گەلە ئەوەندەی خەریکی ڕازیکردنی دەوروبەر و دەر و دراوسی و دوژمنی گەلەکەمانن، نیو ئەوەندا بەدەم ئێشوازاری گەلەکەی خۆمان بووان، ئەوا دڵنیام گەل بۆ هەمیشە لە ئامێزیە گرتن و لەسەر سەری داهێنان. لە درێژەی قسەکانیدا لاهوری شێخ جەنگی نووسیوێتی لە ئێستاشدا هەموومان دەزانی کلیلی دەربازکردنی گەلەکەمان ئەم هەموو گیروگرفتەی ڕووبەڕوومان کردوونەتەوە تەنیا بەغدایە و بەس. کەچی دەبینن حکومڕانانی ئەم هەرێمە پەیکە پەیدا سەردانی پایتەختی دەرودراوسێیەکەن، بەڵام یەک جاریش ئامادەنی سەردانی بەغدا بکەن کە باشیش ئەزانن چارەسەر تەنیا لەوەیە. جا من بۆ خۆم دەوێت کە وازم لە برادەرانی پارتی دیموکراتی کوردستان هێناوە، چونکە ئەوان ڕازگۆیانە سیاسەتەکەن، ئەوان هەرزوو بڕیاریانداوە ئەم گەلە با قوربانی حزبەکەیان بکەن. بەڵام لێرەوە ڕووی دەمەکەمە حزبەکەی خۆم هەروە بزوتنەوەی گۆڕان بۆ پێی هەردووکیان شەریکن لەم حکومڕانیە. پێیان دەڵێم ئایا ئێوە هەرگیز بیرتان لە تاقیکردنەوەی گەل کردوەتەوە؟ چونکە لە ئێستادا ئێوە لە ژار تاقیکردنەوەیکی قورزدان. ئەگەر دوای بڕیارەکەی دادگای فیدراڵی و نابەکەی وەزارەتی دەوتی عێراق بۆ حکوومەتی هەرێم، ئێوەش هەر وەک پارتی سوور بن لەسەرەوەی غازەکەش بە دەردی نەوتەکە بەرن، ئەوا دڵنیابن بن یەکەم کە سەبەب ڕووبەڕووتان دەوەستمەوە. هەرگیز ڕێگە نادەم دوابۆری هەناسەی گەلەکەم بە ناوی ئابووری سەربەخۆ تەسلیم بە دوژمنانی گەلەکە بکەن. ئەمە لە کاتێکدایە دوێنێ مەسرور بەرزانی لە تورکیا بوو لەگەڵ ڕەجەب تەیب ئەردۆغان سەرۆککۆماری تورکیا کۆبوونەوە. پاشەوەی عێراق هەوڵەکانی چڕ کردوەتەوە بۆ دەست بە سەراگرتنەوەی گاز و نەوتی هەرێمی کوردستان و فرۆشتنەوەی لە ڕێگەی کۆمپانیای سۆمەوە. دواتر داهاتەکەی بنێرنەوە بۆ هەرێمی کوردستانی عێراق کاوان پێیان وایە نەوت و گازی هەرێمی کوردستان بابەتێکی سیادیە و دەبێت عێراق ئەوەرکان لە ئاستۆ بگرێت. پێشین یەکێتی نیشتیمانی کوردستان نانردنە دەرەوەی لەوتی هەرێمی کوردستان لەگەڵ پارتی دیموکراتی کوردستاندا هاوڕێ و هاوسەنگەر بوون. بگرە بەشێکیش لە گرێبەستان لەوتیەکان بە واژۆی بەرپرسانی یەکێتی نیشتیمانی کوردستان کراون. بەڵام ئێستا یەکێتی حیزبێکی پاشکۆیە و ناڕازیە لە دۆسەی لەوت لە بابەتی لەوتا دەستی لە بنی هەمانەکەوە دەرچووە و هیچ دەسەڵاتێکی بە سەریدا نەماوە. ئەگەر ئەم جارە گازی هەرێمی کوردستان لە عێراق بسەرێ و بدرێتە دەستی تورکیا، ئەوا یەکێتی نیشتیمانی کوردستان هێزێکی نامێنێتەوە بۆ ئەوەی لە ڕووی سیاسیەوە لەسەر ساحەی هەرێمی کوردستان و عێراقیش لە کاتی شەڕ و خۆشی و ناخۆشی و گفتوگوەکانیشدا ئەژمار بکرێت. وەیە بەشێک لە کادران و سەرکردەکانی یەکێتی نیشتیمانی کوردستان بەرەنگاری سیاسەتی پارتی دیموکراتی کوردستانە بنەوە بۆ ئەوەی گازیش وەکو نەوت نەبرێتە تورکیا و دواتر پارەکەی لە بانکەکانی تورکیا حجز بکرێت وەکو خێر بەسەر ملەتەکە دابەش بکرێتەوە. وەکو دەیانەوێ بیدەنا عێراق و مافەکانی هەرێمی کوردستان وەکو هاوڵاتی لە ڕێگەی یاسا و دەستوورەوە بەدەست بێنن. وەیە لاهوری شێخ جەنگی لە کۆتایی ڕاگەیەناوەکەی ئاماژەی بەوە کردووە ئەگەر تەسلیمی پارتی دیموکراتی کوردستان بن، ئەوا خۆب ڕووبەڕووتان دەوەستمەوە. مەبەستی یەکێتی و گۆڕان کە ئێستا لە حکوومەتی هەرێمی کوردستاندا قوبا تاڵبانی کە جێگری سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستانە وەکو کادرێکی پارتی دیموکراتی کوردستان کەوتۆتە ڕیکلامکردن بۆ بە بازارکردنی گازی هەرێمی کوردستان لە ڕێگەی تورکیا و گۆڕانیش تا ئێستا ڕوون نییە و هیچ لێدوانێکی ئاشکرایان بڵاو نەکردوێتەوە.